با لە ماسیەکەوە دەست پێ بیزەبت بکەین. ماسیەکە باشە. دیارە هەر لێرە ماسی بەستوم هێناوە سنگەکەی باشە. نەرمایەکەی فێلەکەم هێناوە ئەی. ئیتر ئەوە داو دەرمان یەکەم و دوایی بەش لە هێلکە و ئاردا ئەیکەم بە چ کەتاکی. دەرمانێکی دەیەی؟ خوێ. بەهاراتی ڕەشی بەکاردێنم، خوێ بەهاراتی بەکارێنم، ڕەش لیمۆش باشە. بەکارێنم، تۆزێک تیژیش بەکارێنم لەگەڵیا. باشە ئەمە پێی خۆشەکەیت پێی خۆشەکەم بۆ ئەنجا ماوەی دوایی چەنێک دایەنێیت؟ وەڵای تا پێوەی بێ ئیتر ئێستا وشکەکەمەوە کە بەس ئەوەندە یانی پێوەی ئەتوانی بێتەوە ڕاستەوخۆ یەکسەر ئەتوانی بەکاری سووری بێنی ئا کەیتەوە. چونکە لە لە باشە. ئاردەکەشا تۆزێ داودەرمان بەکارێنمەوە هەر ئەها ئەو جۆرە بە گرێتەوە. هەمان شێوە بیزەبت. ئەمە وتێ وەکو شێوازێکی ئەوەی کە پێڵێن crunchy crispy crispy یە بەڵێ. کنتاکی لای خۆمان کنتاکی پێ وترێ بەڵێ. بەو شێوازە بەو دروستیەکەی. شێوازە دروستیەکەم دوایشی ڕازێنمەوە تۆزێ سەوزەوات و تۆزێ برنج و یانی هیچ ئیتر سۆس و شتی بۆ ناگریتەوە. سۆسی لەگەڵا نییە. جا ئەمە ئامادەکردنەکەی زۆر ئاسانە ئەگەر وا بێت. وەڵا ئیتر خۆ تەیارە نییە. زۆر زۆر باشە ئەخر زۆر جار ئەوترێت ها ئەو ماسیەی کە لای خۆمان ئەیکەین لە ناو فڕنا بێ لەسەر خەڵوز بێ تۆزێ ها داو دەرمان کردن و تامەکەی و ئەو ئەبێ خۆشکردنی ئەوە تۆزێ دەورە وریای بی بینێ ئەبێ تۆزێ وایە وریای بیت. بەس ئەمە زۆر ئاسانە خوێی پێواکە ئاڵەتی ڕەش بیزەبت لیمۆ لیمۆشی پێواکەم جارێکیش لیمۆ لەگەڵا دانێمەوە زۆر تێگەی باشە. چونکە ماسی تۆزێ خاوە ئیتر ئەبێ یا تۆزێ تیژی کەی یا بێ تۆزێ ترشی کەی ڕاستە ئیتر بۆیە تۆزێ لەو تامە ئیتر ئەو دەچێ. کەسانەی حەزیان لە ماسیە هیچ هەستیارێکیان نیە پێی ئەتوانن بەم شێوازەش ئامادەی کەن.